سەرۆکایەتی کۆماری عێراق رایگەیاند پێشوازی دەکەین لە دامەزراندنی نادیە مراد وەک وەڵیزی نیاسپاکی لە نەتەوە گرتوەکان. نوسینگەی ڕاگەیاندنی سەرۆکایەتی کۆماری عێراق لە پەیامێکدا رایگەیاند پێشوازی دەکەین لەو هەنگاوەی ڕێکخراوی نەتەوە گرتوەکان کە نادیە مرادی ئاوڵاتی ئێزدی عێراقی ڕزگار بووی بنچنگی تاقمی داعشی تیرۆریستی دامەزراندووە وەک باڵوێزی نیاسپاکی. نوسینگەی ڕاگەیاندنی سەرۆکایەتی کۆماری عێراق دەڵێت پێویستە هەوڵەکان چڕ بکرێنەوە بۆ کۆتایی هێنان بە مەینەتیەکانی تەواوی ڕفێنراوەکان و باژن و پیاوانیانەوە کە داعشی تیرۆریست ڕفاندوونی. هاوکات گرنگیش بدرێت با چڕکردنەوەی هەوڵەکان بۆ سوکردنی نەهامەتیەکان و کۆتایی پێهێنانیان. ئەوەش با تێکشکاندنی ئەو تاوانبارانە و گەڕانەوەی هاوڵاتیان بۆ سەرشار و لادێ و زێدی خۆیان بە خۆشی و ئارامی و ئاشتی بەدیبێت. نێچیروان بارزانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان پێشوازی لە دەستنیشانکردنی نادیە مراد وەک باڵوێزی نیاسپاکی نەتەوە گرتوەکان دەکات و ڕای دەگەیەنێت بۆ هەموو پشتگیریەک ئامادەین. لە پەیامێکدا بۆ نادیە مراد سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان دەستنیشانکردنی نادیە مراد بە باڵوێزی نیاسپاکی نەتەوە گرتوەکان بە نیشانەی هاوسۆزی و پشتگیری کۆمەڵگەی نێودەوڵەتی بۆ کوردانی ئێزدی لە قەڵەم دەدات کە لە هەمان کاتدا مایەی شانازی تەواوی ئێزدیان و کوردستانە. دەشڵێت من و حکومەتی هەرێمی کوردستان بە هەموو شێوەیەک ئامادەین هەموو پشتگیریەکی پێویست پێشکەشی ئێوە و کار و ئەرکتان بکەین. هیوادارم کە ئەمەرکەی ئێوە ببێتە پشتیوانیەکی دیکە بۆ هەوڵەکانی حکومەتی هەرێمی کوردستان و دۆستی ئێزدیەکان کە جینۆساید لە دژی خوشک و برای ئێزدیەکانمان و پێکاتەکانی دیکەی ئاینی و نەتەوەیی کراوە لەلایەن کۆمەڵگەی نێودەوڵەتیەوە بە جینۆساید بناسێنرێت. هاوکات لە پەیامێکی دیکەدا نێچیروان بارزانی بۆ بانکیمون سکرتێری گشتی نەتەوەی گرتوەکان دەڵێت پێویستە هەموو مرۆڤایەتی پێکەوە بکەوێتە کار بۆ ڕزگارکردنی ئەوانەی تاوەکو ئێستا وەکو کۆی لە ژیان بەسەر دەبن و کۆتایی بە بازرگانیکردن بە مرۆڤەوە بهێنرێت. هەروەها قوبات تالبانی جێگری سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان لە پەیامێکدا بۆ نادیە مراد دەڵێت کاروانی نادیە مراد لە گوندی کۆچۆی کارەساتباری سەربەشنگال و لە نێو کیژە دەست بەسەرکراوەکانی کوردانی ئێزدیەوە بۆ تەلاری نەتەوەی گرتوەکان لە نیویۆرک پڕپڕا لە چیرۆکی ئازایەتی و کۆڵنەدان و بوێری و سەرەتای کۆتایی هاتنی خەموژانی ئێزدیەکان و سەرجەم قوربانیەکانی تری قینی ڕەشی تیرۆریستانی داعش هەموومان سەرمان بەرزە بە نادیە. جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستانیش نامەیەک ئاڕاستی نادیە مراد دەکات و دەڵێت دەستنیشانکردنتان وەک باڵوێزی نیاسپاکی گیان لە نەتەوە گرتوەکان سەرکەوتنێکی گەورە و وەڵامێکی پڕ لە ئاشتیانەیە بۆ تاریکپەرستان و تیرۆریستان. کۆسرەت ڕەسوڵ جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان لە نامەیەکدا دەشڵێت ئەمڕۆ تۆ بەتەنیا باڵوێزی نیاسپاکی نیت، تۆ و هاوڕێیانت قارەمانی پشت هەموو چیرۆکەکانی سەرکەوتنی ئێزدیانن. ئەمڕۆ تۆ لەناو بارگای نەتەوەی گرتوەکانەوە داوای ئازادکردنی ناوچەکانی ژێردەستی داعش و لەناوبردنی تیرۆریستان و ئازادکردنی کچان و ژنانی ئێزدیت کرد و بەو پەڕی تواناوە پاڵپشت و پشتیوانتم بۆ جێبەجێکردنی هەموو ئەو پلان و بەرنامانەی لە ئایندەدا ئەنجامیان دەدەیت. هەروەها کنسوڵخانەی ئەمریکا لە هەولێر پیرۆزبایی لە نادیە مراد دەکات کە لەلایەن ڕێکخراوی نەتەوەی گرتوەکان کرایە باڵوێزی نیاسپاکی لە جیهان. کنسوڵخانەی ئەمریکا لە هەولێر لە پەیامێکدا بۆ نادیە مراد دەڵێ پیرۆزبایی لە خاتوو نادیە مراد دەکەین بە بۆنەی دەستنیشانکردنیان لەلایەن نەتەوەی گرتوەکان وەک باڵوێزی نیاسپاکی. نادیە مراد دەبێت هەمایی بەرزکردنەوەی هۆشیاری لە ئاستەنگەکانی بەردەم ملیۆنان کەس لە قوربانیانی بازرگانیکردن بە مرۆڤەوە بە تایبەتی پەنابەران ئافرەتان و کچان.